پێس پێس مەسرەفی داشت و دەرکی کەی فازی ئەجنەبی کاش جەمە شلۆق و هەسفری ناوێ وەلێ حەزەکەی کارم ئەژنەفی باش ئەچێتە خوارەوە پیاش و ئەسیدی یەوێت و فازی هیپ هاپ و لێڤێڵ ڕاک و ڕۆژێکی پاپ و لەوەڵۆ قەنابەوە دۆرێکی لەوەڵۆ پێس پێس مەسەفی داشت و دەرکی کەی فازی ئەژنەبی کاش جەمە شلۆق و هەسفری ناوێ وەلێ حەزەکەی کارم ئەژنەفی باش ئەچێتە خوارو پیاش و ئەسیدی یەوێت و فازی هیپ هاپ و لێڤل ڕاک و ڕۆژێکی پاک و ڕێک و پێکەوێ ستایل و قاپ و مێن خۆدێ ڕەپێ زندگیمە عادەتی ڕۆژانە ڕەفێ خەستگیمە ئەو جۆرە کە دیگمە خۆ هەمیشگیمە کارێکم کردگە وەزیفێ بەندەگیمە چۆن تۆزێ بارندگیمە کە دایکێ پێم قافیە خانەندگیمە وەلێ ئەمانە دیگمە کە تەفرێ حەسالێ می گۆڵێ ناو گلیمە ئاه جفابە لە بیت ئەرێ خۆ نیشانێ لێڤڵێ پارتە تێکسێ بێژە کیت با بزانین کە تا چە حەدێ بارتە. باشە سپاس سپاس کەیان جان سپاس بەخێر بێ کەیان کەیان جان وەرە سەرەوەی تشت کەیان ئەوانەی ڕاپ ئەڵێن هەموو تێکستەکانیان ئۆتۆماتیک ئەوە نەوتۆتەوە ئۆتۆماتیک دێ ئەنی کەم بیریان ئەچێتەوە زای ئاخە من لەبان موزیک و ئامادەم کرد و خەوەر نوە کە موزیکی نییە ئەمە دانێکتر بوو دوێشەوە ئامادەم کرد لە خاتۆ بوو لەوەش متوە ji bo min jî gelek kêm bû. Salekî wextê te heye. Salekî pêşiya me tu dikarî hazir bikî bi pawa were carek. منیش هەمان قسەم هەیە ببورە. کیان جان نا ببورە. بەخێر هاتی. ساڵێ تر ان شاء الله. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.